بنکەی مەشقی پیادەی کەرکووک یەکێکە لەو چوار بنکانەی کە بە شێوەیەکی بەردەوام مەشق و ڕاهێنانی تێدا ئەنجام دەدرێت. بەهۆی گرنگی ناوچەکە بۆ مەشق و ڕاهێنان و شوێنە ستراتیجیەکەی لەلایەن وەزارەتی پێشمەرگە و هاوپەیمانانەوە گرنگی تایبەتی پێدەدرێ و بەردەوام لە فراوانبووندایە. بەرپرسان و مامۆستایان لە مەشقی پیادەی کەرکووک لەبارەی گرنگی بنکەکە و بەردەوامیدان بە مەشق و ڕاهێنان بە پێشمەرگە ڕایدەگەیەنن بە پاڵپشتی وەزارەتی پێشمەرگە و بە هاوکاری هاوپەیمانان و لەلایەن مامۆستایانی ناوخۆوە ئامادەن بۆ کردنەوەی هەموو ئەو خولانەی کە پێویستە بۆ فەوج و لیواکان بکرێتەوە. مقەدەم ڕوکن فەرهاد جیهاد جەباری جێگری فەرماندەی مەشقی پیادەی کەرکووک ئاماژە بەچوونێتی بەڕێوەچوونی خولەکانی مەشق بە پێشمەرگە دەکا و بە میدیا سەنتەر ڕادەگەیەنێت. مەشق و ڕاهێنانی پێشمەرگە عادەتەن ئەکسەریەت لە دوای جەنگ لە دوای شەڕ پێویستی بە دووبارە ڕێخستنەوەی هێزەکانە بۆی کەوا دووبارە پیادەچوونێک بەناو هێزەکە بکرێت و تەنزیمکردنێکی جوان دووبارە تەنزیم بکرێتەوە و بۆ ڕێخستنەوەی هێزەکان. هەموو لیواکانە هەموو فۆجەکان بیبینن، بەڵام وامان پێ باشترە ینی تەدریبی ئەساسی فێرکرێن بۆی زەبط و ڕەبتێکی مەزبووتیان نەبێ پاشان ئەو تەدریبانی ترکەن. بەهۆی فراوانی بنکەی مەشقی پیادەی کەرکووک جگە لە مەشقی بەهێزکردنی جەستە. چەندین مەشقی چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی دژمن و کۆنترۆڵکردنی ئامانجەکان ئەنجام دەدرێت کە بە چەندین شێوازی پێشکەوتوو وانە بە پێشمەرگە بەشداربووەکان دەڵێنەوە هاوکار پێداویستی سەربازی تەواویان لەبەردەستدایە. لەلایەن خۆیەوە هونەر کەریم بە پێویستی زانی پێشمەرگە هەموو قۆناغەکانی خولی سەربازی ببینێت. هاوکات ڕۆڵی هاوپەیمانانیشی بەرز نرخاند لە هاوکاری بنکەی مەشقی پیادەی کەرکووک و لەو بارەیەوە بە میدیا سەنتەری ڕاگەیاند. ئەم خولانە بەردەوامە بێت لە بنکەکەمان. ئێستا خولی فەوجیەکی لیوای نوێیە کە لە هەژدەی یانزە دەست پێدەکا بۆ بیست و حەوتی دوانزە. ئەم خولە بەردەوامی هەیە لەلایەن هێزەکانی هاوپەیمانانەوە مەشق و ڕاهێنانیان پێدەکرێت. ئەو خولانە گرنگیەوەی عادە تەنزیمی هێزی پێشمەرگەیە و بە پیلانی تازە و مەشقی نوێ لەلایەن هێزەکانی هاوپەیمانانەوە. ئەوەی لە بنکەی مەشقی پیادەی کەرکووک بەدیکرا هەماهەنگی لە نێوان بەرپرسان و مامۆستایان و بەشداربووانی خولەکەیە کاتێک لە میانەی بەڕێوەچوونی خولی پێشکەوتوو بۆ فەوجی یەکی لیوای نوێی وەزارەتی پێشمەرگە بەدیکرا بە شێوەیەکی سەردەمیانە و پابەندبوون بە پرەنسیپە سەربازیەکان مەشق و ڕاهێنانەکانیان ئەنجام دەدا. لەبارەی وردەکاری وانەی مەشق و ڕاهێنان و هەماهەنگی لە نێوان مامۆستایانی مەشق و پێشمەرگە بەشداربووەکان هەریەکە لە ڕای ئیسماعیل عومەر فەرماندەی سریە یەک و یاریەدەری ئەفسەر هاوڕی عومەر بۆ میدیا سەنتەر دەدوێن پێشمەرگەکان زۆر زۆر بەڕۆحێتێکی باشەوە پێشوازی لە بابەتەکانە خەون توانای جۆگرتن و هەروەها تێگەیشتنیان هەیە کەویش ئێستا خۆشبەختانە مامۆستاکانی خۆمان ئەتوانن وانەیان پێ بڵێنەوە کە باشتر تێگەن. وانەکان زۆربەیان پێشکەوتووەوە تازەشن. ئێمە خۆمان لە بۆ ماوەی حەوتمان خۆمان لە مەشقا بوون لەگەڵ هاوپەیمانانە. ئێستاش ئێمە جێگرێەوەی ئەوان ئەگەر بێت و ڕۆژ لە ڕۆژان ئەوان بڕۆن ئێمە دەستەکەینەوە مەشقکردن. واتە ئێمە سەر لەم شەش هەفتەیە ئێمە خۆمان بەرداوەوە بین بە سەرپەرشتی ئەوان. جگە لە خولی جەستە و بەکارهێنانی چەک خولی ئەندازیاری لەبارەی چۆنیەتی مین و هاوکار پوچەڵکردنەوەی لەو بنکەیە بە سەرپەرشتی هێزەکانی هاوپەیمانان دەکرێتەوە و لە میانەی بەڕێوەچوونی خولێکی لەو جۆرە مامۆستایان ئاماژە بە چۆنیەتی دۆزینەوە مین و پوچەڵکردنەوەی بۆ میدیا سەنتەر دەدوێن. ئەو هاوپەیمانان ئەو دەرزانیان پێمانداوینی ئەم سەردەمەیەکە چۆن داعش شیشکەبابی بەکارهێناوە، داوماسی بەکارهێناوە، قوربانی بەکارهێناوە وەکەوە وایری تەحەکومیەیە شتی زۆرە نەوەکانی تەقینەوە.
ماوەتەوە بڵێن لە زۆربەی بۆنەکانی وەزارەتی پێشمەرگا تاکید لەسەر ئەنجامدانی مەشق و ڕاهێنان بە پێشمەرگا دەکەنەوە. بۆ مەبەستە وەزارەت هەماهەنگی بەردەوامی لەگەڵ هاوپەیمانان بە تایبەتی KTCC هەیە تاکوو پێداویستەکانی مەشق و ڕاهێنان بۆ پێشمەرگا دابین بکرێت. لە نێویشیاندا پێگەیاندنی مامۆستای ناخۆ بە گرنگ و پێویست دەزانن. تاکوو لە داهاتوودا پێشمەرگا لە ڕووی مەشق و ڕاهێنانەوە پشت بە تواناکانی خۆی ببەستێت.